ئاسەواری یەکەم هی تاوان بریتە لە بەهیلاکچوون و لە ناوچوون. بەهیلاکچوون و لە ناوچوون لە سەراسی تاک و لە سەراستی کۆمەڵگا لە ڕووی مادیەوە و لە ڕووی معنەویشەوە لە هەردووکیا. ئەگەر تۆ تاکێکی گوناهەیەکەکەی بەهیلاکە چی بۆ گوناهات؟ چەند کەس خۆی بەتەنیا زینای کردو تو شاید زبوو مردو، چەند کەس خۆی بەتەنیا زینای کردو ڕوڕەشی ناو کۆمەڵگا بووە، ڕوڕەشی ناو کەسوکاری خۆی بووە، حاشای لێکراوە، مەزبەتەی لێکراوە لە دێو شار و لادێکەی. ئەنجا با بوەستێ لەسەرەوەی ئەگەر حوکمی ئیسلامیش هەبێ جاڵ دەکرێ ڕەج مەکرێ، با بوەستێ لەسەرەوەشی کە چۆن چێتە ناو جەهەنەمەوە. ئەمە لەسەر خۆی لەسەر ئاستی کۆمەلگا. کۆمەلگا خەریکی زینا و دایەن پیسی بێ، بەرهەمەکەی چییە؟ بەرهەمەکەی هەموویە ئیتر دەبێتە کوڕی زینا، هەموویە بێتە مناڵی زۆڵ وەکو کردەواری خۆمانەوە، هەمووی بێتە مناڵی زۆڵ کەس نازانێت کێ باوکی کێ و کێ دایکی کێ و نەسل نامێنێ و بێ سەیرەکەی ئەوان لە ناچاریە کە مناڵێکیانە بێ بە ناوی عایلەکەیانەوە ناوێنێن، عایلەکەی دایکیان، بۆ چونکە باوکی نییە، چون کەس نازانێ باوکی کێیە. باشە، ئێستا ئەوانی کە ئەیبینن لە یاریزانەکان زۆربیان ومنە ڕۆناڵدۆ ناوی عایلەکەیەتی، ئەگەر دیقەتتان نابێ لە نەوەتەکانە بگەڕایتە بە دوای ماڵی لەشفرۆشە لە سلێمانیا چەند ماڵە دۆزیەوە، چەندە دۆزیەوە؟ دوان، سیان، چوار، ئەو پەڕی. من وەکو خۆم بیرم یە دانەیەک هەبوو لە سلێمانیا ناوبانگی دەرکرد بوو براکەی لای مەحکەمەیە کوشتی هەر دەنگی یایەوە فلانەگەس یان کوشتۆ لەسەرەوە. ئێستا ئەگەر بتێ خۆ بپارێزی لە لەشفرۆشە بە چەندێ لە چەندێ خۆ بپارێزی؟ سایق تەکسی هەیە ئەڵێ ڕۆژانە سێ چوارێک هەیە، ساحبی مەطعەمە ئەڵێ ڕۆژانە سێ چوارێک هەیە، ساحبی کەمالیات هەیە ئەڵێ ڕۆژانە پانزە بیست دانە هەیە. چۆتە سەراستی کۆمەلگا ئیتر دایەن پیس و لەشفرۆش زۆر بوو ناوە بارزی خۆی دەڕێ. جا بۆیە لە یەکێکەوە وەکو ڤایرۆس تەشەناکە بۆ هەمووانی تر، بۆیە پێغەمبەری خوا سەڵی ئەڵڵاهو عەلەیهی وەسەڵەم کە یەکێ زینایەکە ڕەجمیە کرد ئەگەر ژنی هەبووە یاخود چووی کرد بە، ئەگەریش نەیبووە سەد داری لێ یا ساڵی دووری خستەوە لە شاری خۆی ئەو حکومەکەی بوو. هەموو تاوانێک بەو شێوە ئاسەوارێکی لەسەر تاگەیە، ئاسەوارێکی لەسەر کۆمەلگاژەیە. ئاسەوارێکی مەعنەوی هەیە کە نەمانی کەسایەتی و نەمانی ڕێز و نەمانی ئیسلامەتی شەخسەکەیە بۆ تاکەکە خۆی و بۆ کۆمەلگاکەشی هەیە کە کۆمەلگایەکە هەر هەمووی لە ئاس ئەو زیناوداەن پیسیا بێدەنگە بێ بەشەکەی دەیاتەیە، دەیوسی بۆ هەموو کۆمەلگاکانێنێتەوە کە ڕازین بۆ دایەن پیسی زینایە لە ناوی ئاناوە بە ئاشکرا بکرێ و هیچ هەڵوێستێکیان نییە و هەر لا یحرک و ساکینە ئەو حاڵەتی. بۆیە چەندە ئەتوانی نەهی بکە لە خراپە، ئەمر بکە بەچاکە، چەندە ئەتوانی لە هیچ مەگەڕێرەوە. ئینسان هەیە بە یەک کەلیمە بۆ تەعالیمێک پێیانوتوە، یەک کەلیمە. کابرا چوو دزی بکە، باشە، لە یەکێ لە ئیمامە گەورەکان و ئەفزام جونەیدی بەغدادیە، ئەیگرێ ئەڵێ یاو کوژم یا پارەمەیتی، ئەڵە پارەم پێ نییە بۆ نوێژە هاتوومە دەرەوەی چم لەگەڵ خۆمان لەگەڵ، بەس ئەگەر نەمکوژی نوێژم کرد گەڕامەوە لە ماڵەوە پارەت بوێنم. ئەوی ژێناسی عالمێکی گەورەیە وەعد خلاف ناکا لە باش ئەڕوا لە بەردەم مزگەوت تا چاوەڕێ بێت تا بێت دەرەوەی با و ماڵەوە پارەگەی بادێت. سەیرەکە ئیمام نوێژەکە و لە نوێژەکەی ئەڵێ وەفی سەمائی ڕیزقکم وەما توعەدون، ئەڵڵاه جەلە جەلالو ڕیزقتان لە ئاسمانەوە دا بەزێنێ، بەڵێنی پێداوە. یەکسەر ئەم دزە دانیشی ئەڵێ یعنی خوا لە ئاسمانەوە بەڵێنی پێداوە ڕسی خۆم باتێ منەچم بە دزی پایەکەم ئەبۆ نەچم بە کاسی پایەکەم. جونەید فەرمێ ساڵی داهاتوو کە چوومەوە بۆ حەج دەستی بە دەرگای کەعبەوە گرتبوو و داوای کرد لە خوالی خۆشم لەسەر ئەو دزیانی کە پێشتری کردبوو، ئەیوتم بۆ حاڵەوای لێ هاو بۆ نەهاتی پارەکەت بنێ، ئەیوتی ئەو ئایەت یەک کەلیمە یەک ئایەت گێڕامیەوە. بۆیە هیچ کەلیمەیە بە کەم مەزانە ئەگەر بێت و بتەوێ بە کەسێکی بڵێ بۆی گۆڕان کارێکی تیا دروستکەی بەو دڵە پێی بڵێ، بەو دڵە ناکە ڕقلێتی و تووڕی لێ و ئەتەوێ بیشکێنی و سووکیکەی نا، بەو دڵە نا، بەو دڵە پێی بێ کە خەمیە خۆی، بۆ دڵە پێی بڵێ کە خەمی ئەخۆی قیامەتی ئەو تەوێ مەسلحەتی ئەوە ئەوێ بەزەیت پیاەتەوە ڕەحمت هەیە بۆی ئەوە گەڕێتەوە. کاریگەریە بێ لەسەری ئەگەر دوای ماوەیەکیش بێ نەکڕاستەخۆ. جا بۆیە مەهێڵن ئەو ڤایرۆسە دەشەنە بکات، چونکە دوای ئاسەواری گشتیشی لەسەر کۆمەلگاکە ئاوێکو چۆن لەسەر قەومی لووت بووی. قەومی لووت بوو هەمی لە ناو برا زینایان نەکرد بە هەموو نەوعەکانی، كروكيتش كتشوكيتش كروكور بهمو نوع كان. ابن عباس فرمي كان يكتفي رجالهم برجالهم ونساؤهم بنسائهم. جنا كان يعني تشونا لاي جن بياو كان يعني تشونا لاي بياو خاي برورغار هرهم يعني لنا برقومي لوط
هرچی قوم کلنا و برآ و بتوان لنا و برآ قوم شعیب بچی لنا و برآ یاریم بترازو کرد کشانو پیوانه غدریان لخلق کرد ل مترکاری ول ترازو بازی آشتانه کموزیایان کرد قوم یهود بچی لنا و برآ شیرکی کرد قوم صالح عدالت نبود خوای پرگار همیان لنا و برآ خوای پرگار فرمی فکلا اخذنا بذنبه هر یک او بتوانه کی خوی بردومانه پیش علی و قارون و فرعون و هامان ما قارون و فرعون و هامان تن لبیره فرمی توانی آنها بو توانی فرعون چی بو طغیانی کرد بو بپشیانی کی کرد بی وزیری دارایی کی ک قارون بو لقل وزیری جنگ کی ناوخو کی ک کی بو هامان بو بپشیانی وان کرد بی و برگر فرمی همیان من بتوانه کنی آن برد هر همیان من بتوانه کنی آن لناو بر انجام دوات رباسیم خو مکانی که آگا منهم من خسفنا به الأرض منهم من أغرقنا منهم من أخذته الصيحة تيانا أبو غرق مانك تيانا أبو بناو زويا رومان شون تيانا أبو لنا آواخن كان مان تيانا أبو لأسمان وشتمان داباران بسري تيانا أبو رو شكل شوي مان غوري كلمة ميمونو براس تيانا أبو بضان يكي قورا للايان جبريل وهمي صعيقة ليا ولناچو ببروسك لناچو ويا تاوانا كان جورا جور بون سزا كان جورا جور بون بلان كسيان رزقاليان نبو لسزا و براسی یکی اگل اسوارکانی تاوان تو لپال سزایی هر دقیقه بی بویره با مردند بی یا خود هر پیش مردند لدنیا با مردند بی با سزا کد بروی یا خود پیش مردند هل لدنیا خوای پروردگار بود بنیره او یکم اسوار لأسوارکانی تاوان کبریتیل لناوچون لناوچون ایش دو لناوچون لناوچون یکی گشتی لناوچون یک بش بش خواهی پردگار وعد یاو پیغمبر صلی الله علیه و سلم همو امتکی بگشتی لناو نبا خواهی پردگار دعای پیغمبری صلی الله علیه و سلم قبول کرد که فرموی خواه امتکم بگشتی لناو نبا فرموی باش بس بش بش وعدی پی نیاو بای هر کس فریای خواه که یو خمی خواهی خواه